يلا يلا. لە عومری 7 ساڵیەوە ئێمە هەر بەم ڕێی داهاتن، ئەمە ڕێی باو باپیری ئێمەیە، نەمان گۆڕیوە، هەر بەو ڕێی داهاتن. بۆیە تا ئێستا یادەکەی دەکەنەوە کە ئەو ڕێ باو باپیریان بێرە داهاتوە. سیارە نەبوو، تەرەکتەر نەبوو، ئەو شتانە نەبوو، بەس بە پێیان. ئەگەر کابرا کەرێکی هەبووایە زۆر زۆر باش بوو، دەنا دەبوو کەری بخواستەوە لە ماڵێکی کە تا بێشتەکانی بارکە بیباتەوە. کاکە، ئەو کاتێ وەک ئێستا نەبوو خەڵک ئەوەندە ڕۆحی زل بێ و نەتوانێ بڕوا و نەخێروانە بوو. لەسەر دەستی خۆمان دەژیاین، لەسەر دەستی خۆشمان ژیاوین. یەکەم جار دەبیرمە لە ساڵی 71 بە ئێرە داهاتین. دوایی ئەوە بوو کە موای لە عەسکەریشمانان لە 72 11 جاری من بێردا، نەک جارێک. جارێکیان لە بیرمە بەفریش باری بوو، لە بۆگدێەوە بۆ کۆیە بەفر باری بوو. لێرە نەدەبوو ئەوەندە بمێنەوە. ملازم خدرێکی لێ بوو ئەو مرکزە، گوتی بەیانی کاکە ئەمڕۆ بڕۆ، بەیانی وەرەوە. وەڵی من مالی 54م، نازانم ساڵەکەی چەندە، بەڵام تەمەنم هەیە، هیچ ماندوو نابم و پێم خۆشە و پێم خۆشە، یعنی هیچ ماندوو نام. ئەگەر نەک ئێستا، سبەینش بێنەوە هەر دێمەوە لەگەڵیان، هەتا بتوانم دەڕۆم لەگەڵ، چونکە ئەمە تەباییە، دەمانەوێت تەبایی گوندەکەمان تێک نەچێ. ئەوە نییە بڵێ ئەو فلانە و ئەو فلان، نەخێر، هەموو وەکو ئێمە بێگانەمان تێدانی، هەموو خزمێکین. گەشتەکەمان لە بەیانێکی زۆر لە کاتژمێر دەوروبەری 7ی بەیانیەوە دەستی پێکردووە، لە گوندی هەواوان بۆ گوندی بۆگد دەگەڕێنەوە. ئامانجێکی کۆمەڵایەتی و ژینگەی و تەنانەت وەرزشیشە. خۆشببختانە هەموو ئەو ئامانجانەمان کۆ کردێتەوە و خەڵکانێکی زۆر ساڵانە بەشدارن. دەستخۆشیش لە ئێوە دەکەم کە ساڵانە گرنگی بەم یادە تایبەتە و بەم ڕۆشنەوەی بۆگدەکاندن. بەخێربێن، سپاس. من وەک هاوڵاتێکی گوندی بۆگد زۆر خۆشحاڵم کە ئەوڕۆ بەشدارم لەو ڕێپێوانە، چونکە ئەو ڕێپێوانە چەند سوودێکی هەیە. لەلایەک سوودی وەرزشی و لەلایەکی ترەوە ئاشنابوونە بە زێدی باو باپیرانمان و ناسینی کۆمەڵێک نەوە و جیلی نوێی گوندەکەمان، و کە هەر کاتێک کە گەشتینە گوندەکەمان هەستێکی تایبەتمان هەیە و ناسینی کۆمەڵێک شوێنەوار و کللتوری کۆن. من ئەوڕۆ یەکەم جارە بەشداری ئەو ڕێپێوانە دەکەم. ڕاستە پێشتر باو باپیرانمان بۆیان باس کردوین کە لە وەختی خۆی سیارە کەم بۆ ئەوان، زیاتر بە پێ هاتوچۆیان کردووە. ئەو ڕۆ ئێمە و نەریتەمان زیندوو کردەوە، وەکو گەشتێکی بە کۆمەڵ بە پیادەڕەوی. ئەو هەستە بۆ ئێمە دووبارە بۆ. بەناوبانگە.